بەڕێوبەری ئێف بی ئای باس لە لێکۆڵینەوەکان دەکات لەسەر دۆسیەی دەستهەبوونی ڕووسیا لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکادا. هاوکاتی پێداچوونەوە بە ستراتیژیەتی شەڕی دژی دەوڵەتی ئیسلامی، سەرۆکی ئەمریکا لەگەڵ سەرەک وەزیری عێراقدا کۆدەبێتەوە. لە بەشەکانی کوردستاندا ئاهەنگەکانی جەژنی نەورۆز بەڕێوەدەچن و خەڵکیش نەورۆز پیرۆز دەکەن. نەورۆزتان پیرۆز و خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن بەرنامەکە دەنگی ئەمەریکا لە واشتن ڕۆژێن سێشەم و هەینی لە ئێن ئاڕ تی تێوەشاندن نەورۆزاوە پیرۆز بە. مشتومڕ کێشەدارە تۆمارکردنا پەیوەندیەن سەرۆک دۆناڵد ترەمپ ji aliyê birêveberiya serokê berê Barack Obama ve li demê hilbijartinên serokatiyê par ket qonaxek din piştî birêveberê FBI îdiayên Trump red kirîn û piştrast kirî ku FBI lêkolînê dike li ser peywendiya alîkarên Trump digel Rûsya. Rêveberê Dezgehê Agehiyên Federala Amerîka James Comey li berdem Komîta Agehiyên Kongresê Amerîka duhî Duşembê amade bû û piştrast kir ku FBI lêkolînê li ser destêwerdana Rûsye di hilbijartinên serokatiya Amerîka de dike. FBI wek beşek ji erka nehêlana sîxuriyê lêkolînê li ser destêwerdana Rûsya di hilbijartinên serokatiya sala 2016 de dike û lêkolînê li ser hebûna her pêwendiyekê di navbera karbidestên helmeta hilbijartina Serok Trump û hikûmeta Rûsya yan hebûna hevkariyekê di navbera wan de dike. Rêveberê FBI dibêje ji ber ku lêkolîn hêşta berdewam e û mijareka hestiyar e û bo gihiştin bi encameka zelal ew nihêniyan aşkira naket. Wek her lêkolîneka li ser nehêlana sîxuriyê, helsengandin wê bête kirin eger her tawanek hatibe encamdan û ji ber ku ev lêkolîn dewam dike û nehênî ye, ez nikarim zêdetir behsa karê xwe bikim. Li destpêka vê mehê Serokê Amerîka Donald Trump di peyamekê li ser Twitterê belav kir û tê de rêveberiya Serokê berê yê Amerîka bi guhlêgirtina peywendiyên wî yên telefonî gunehbar kir, lê rêveberê FBI dibêjit me zanyarî li ser piştrastkirina van gotinan nîye. Di gel rêzê bo twîtên serok derbarê guhdarîkirina pêwendiyên wî ji aliyê rêveberiya berê ve, min çi zanyarî li ser piştevanîkirina van twîtan nînin. Li dema twîtên serok Donald Trump heta niha nehatîne piştrastkirin, erê ew wê daxwaza lêbordinê biket û tawanbarkirina rêveberiya berê red biket, Koçka Spî dibêjit, ji ber ku hêjta lêkolîn berdewam e zor mijar hene behs lê bêne kirin. Zanyariyên zor li ser wan çalakiyan hene bêne aşkirakirin, li ser guhligirtina welatên Emrîka û zor tişt hene divê pêdaçûn li ser bête kirin û ji ber ku ev pirse dewam diket em niha bersivê nadeyn. Li dema nebûna belgehan li ser guhlêgirtina rêveberiya Serok Obama bo peywendiyên Trump, Komarî bi guman in ka Serok dikarit biryarekî wiha bide. Erê Serok Obama dikare bi xwe biryarekê bide bo guhlêkirina her kesekî. Na, Serok nikare. Zanyarî derbarey lêkolînên FBI li ser cudaberiyên di navbera Demokrat û Komariyên Amerîka her ji meha dehî sala borî aşkira bûn. Ku Demokrat bawer dikin ku divê Serok Donald Trump daxwaza lêbordinê ne bi tenê ji Serok Obama belku ji tevaya gelê Amerîka biket. Xalid Fetah, Dengê Amerîka. سەرۆک داناڵد ترامپ لە هەوڵی بەدەستهێنانی پشتیوانییە لە دەرەوەی واشنتنی پایتەخت بۆ جێبەجێکردنی ئەو پەیمانانەی لە سەروەختی هەڵمەتەکانی هەڵبژاردندا دابوونی. سەرۆک ترامپ درەنگانێکی ڕۆژی دووشەممە لە ستانی کەنتاکی لەگەڵ لایەنگرانیدا کۆبووەوە و جارێکی تریش پەیمانی دایەوە بە ئەمریکاییەکان بۆ ڕاگرتنی تێرۆریزمی ڕادیکاڵە ئیسلامییەکان و جەختیشی کردەوە لەوەی هەموو ڕێگەش لە هەموو دەرفەتەکانی جموجۆڵکردن لە تێرۆریستان دەگیرێ. لەو وتارەدا کە سەرۆک ترامپ پێشکەشی کرد گوتی، ئەمریکاییەکان پێویستیان بە کەمکردنەوەیەکی بەرچاوی ڕێژەی باج هەیە، بەڵام وەک دەڵێ ناکرێ ئەم هەنگاوە بنرێ بە بێ ئەوەی خۆمان لە بەرنامە تەندروستییەکەی سەرۆک ئۆباما دەرباز بکەین کە بە کارەسات ناودێری کرد. وەزیری دەرەوەی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا میوانداری یەکەمین کۆبوونەوەی وەزیرانی دەرەوە و گەورە کاربەدەستانی 68 وڵات و ڕێکخراوی نێونەتەوەیی دەکا کە بەشێکن لە هاوپەیمانێتی نێونەتەوەیی بە سەرکردایەتی ئەمریکا بۆ شەڕی دژی دەوڵەتی ئیسلامی. وەزارەتی دەرەوەی ئەمریکا دەڵێت، ئامانجی ئەم کۆنفرانسە زیادکردنی هەوڵە نێونەتەوەییەکانە بۆ لەناوبردنی داعش. شەڕ بە دژی دەوڵەتی ئیسلامی و تاوتوێکردنی ڕێگاکانی سەقامگیرکردنی ئێراق و سووریا تەوەری یەکەم کۆنفرانسی سەرەکییە وەزیری دەرەوەی ئەمریکا تێلرسن لە واشنگتن میواندارەتی دەکات. وتەبێژی کاتی مارک تۆنەر دەڵێت، هاوپەیمانەتی پێشڤەچوونی بەرچاوی هەبووە، بەڵام هێشتا کاری زۆر ماوە بکرێت. پێش هەموو شتێک هەڵێکە بۆ بەڕێوەبەرایەتی نوێ لە هەڵسەنگاندنی ئاخۆ ئێمە لە کوێدان و چێمان دەوی بکەین بۆ پێشڤەچوون. من پشتڕاستی بۆچوونەکانی وەزیری دەرەوە دەکەم و لەو بڕوایەدام ئەو بە ڕێباز و دیدوبۆچوونێکی نوێوە دێت و ڕێگایەکی نوێ لە چۆنێتی شکستدانی دەوڵەتی ئیسلامی. ئەم کۆبوونەوەیە دەرفەتێکە بۆ تێلرسن ڕاستەوخۆ لەگەڵ هاوپەیمانانی ئەمریکا بکەوێتە گفتوگۆ، بە قسەی مایکل ئۆهانڵن. ئەگەر بیرۆکەی ڕێبازی نوێ هەبێت ئەوە باشتر، بەڵام ئەوە پێویست نییە و هەروەها ئەوە بۆ یەکەم دانیشتن پێویست ناکات، چونکە پێویستە خەڵکان یەکتری بناسن. بە دڵنیاییەوە ڕێکس تیڵرسن و دۆناڵد ترامپ ئەو کەسانە نین کە لە نێو بازنەی سیاسەتی دەرەوە و ئاسایشی نیشتیمانیدا بە باشی ناسرابن. ئۆهانڵن دەشڵێت، لە کۆبوونەوەکەدا باسی گرفت و کۆسپی زۆر دەکرێن. ئەگەر ئەوان تورکیا بن، ئەوا بە ملیۆنەها پەنابەریان لەسەر خاکیان هەیە و هەروەها کۆتایی جەنگی سوریاش لە ئاسۆدا بەدی ناکرێت. وڵاتانی ئەوروپایی هێشتا هەر مەترسییان هەیە لەوەی شەڕکەرانی داعش بگەرێنەوە وڵاتانی خۆیان، بەتایبەت ئەوانەی لە وڵاتانی خۆیانەوە روو لە گۆڕەپانەکانی شەڕ دەکەن و دواتر دەگەڕێنەوە وڵاتانیان و هەوڵی هەڵمەتی کاری تێرۆرستی دەدەن. سەرۆک ترامپ وەختی خۆی ڕەخنەی لە سەرۆکی پێشوو بەڕاک ئۆباما دەگرت سەبارەت بەوەی بە شەڕی لاوازی بە دژی ملیتانی دەوڵەتی ئیسلامی ناوی دەبرد. بۆیە شیکەرەوان لەوە دەڕوانن ئایا بەڕێوبەرایەتی نوێ ڕێبازەکی نوێ دەگریتە بەر لە کاتێک وەک چاوەڕوان دەکرێت سەنگی شەڕەکە بگۆڕدرێت بەرەو ڕەققە کە داعش بە پایتەختی خۆی ڕاگەیاندوە. و هەڤدەمێ کو بڕێڤەبەرییا نوه یا ئەمریکا مژوولی داڕشتنا ستراتیژیەک نوو نە ژ بۆ شەڕی کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش و کۆمەڵên دیێن تیرۆریستی لە کۆشکا سپی سەرۆک دۆناڵد ترەمپ مێڤاندارییا سەرەکوەزیرێ عێراقێ حەیدەر ئەلعەبادی کرد ژ بۆ دانوستاندنا لە سەر ژناڤبرنا داعش و پاشەڕۆژا عێراقێ. لە کۆشکا سپی سەرۆک دۆناڵد ترەمپ مێڤاندارییا سەرەکوەزیرێ عێراقێ حەیدەر ئەلعەبادی کرد و سۆزا ئالیکاریێ دا و هیڤی خواست کو ئەو ڤالاهی بێت پرکرن ژ ئەنجامێ ڤەکێشانا هێزێن ئەمریکی ژ ئیراقێ لە ساڵا 2011 پەیدا بووی. بێ گومان divê em qet derneketibana û valahî li dû me nemaba, me ev yek guftûgo kir. Lê em ê demeke dirêj li gel we bin û em spasiya we dikin ku hûn li vir in. Hewla me ya hevbeş ew e ku em DAIŞ têk bibin û em ê bikin. Ew niha dibe. Berî kombûna li Koşka Spî Serekwezîrê Iraqê Heyder El Ebadî li Enstîtuya Amerîkî ji bo Aştiyê li Washington got, Hêzên Iraqê ne bes şerê nehêlana DAIŞ dikin, belku baweriya xelkê Iraqê bi dest vetînin. Piştevaniya hêzê me yê ewlehiyê bi dest ve înaye gelek handar e. Ew ne bes şerî dikin, lê di heman demê de ew baweriya xelkê bi dest ve tînin. Bi baweriya Serekwezîr Ebadî hikûmeta Donald Trump Pitir pêgirtiyê şerê ji nav birina DAIŞ e. Ez bawer dikim ev birêveberî bêtir xwe xistiye şer dijî terorê. Ez hest bi cudahiyê dikim di warê rûbirûbûna terorîzmê de. Lê divê hişyar bin, ev şer ne bes şerê çekdarî ye û ez bawer dikim Amerîka piştevaniya hinartina jimareke mezin ya serbazan nakin. Lê rêkê din yê serkeftinê di vî şerî de hene. Şerê DAIŞ jêrxana aboriya Iraqê wêran kiriye û li gora karbidest û şarezayên rewşa Iraqê pirsa alîkariya diraviya Amerîka û civaka nêvneteweyî ji bo avedankirina Iraqê êk ji mebestên seredana Ebadiyê ji bo Amerîka lê Ebadî bi xwe ne razî ye. Ez kêfxweş im bi soz û giftan, lê hişte ez ne kêfxweş im bi gihandina wan. Li gora raportan hikûmeta Serok Donald Trump 54 milyar dolarên zêdetir yên bûdceya salê ji pirsên berevaniyê re pêşniyaz kiriye, sê milyar jê ji bo şerê DAIŞ in û du milyar dê li jerdestê Pentagon bin ji bo xerciya ew dibînin giring e ji bo piştevanîkirina civakên bi şerê DAIŞ şepirze bûyîn. Damezrandina dadgehên taybet ji bo milîtan û tawanbarên DAIŞ û yên alîkariya encamdana tawanên wan kirîn, naverokê pirsyareke amadebûyên Enstîtuya Amerîkî ji bo Aştiyê bû. Yes, I welcome that. Ez pêşwaziyê lê dikim lê divê di Iraqê de be û di çarçewa sîstema dadweriya Iraqê de be. Me dan û stendin hene bi dewletên dî re, bi taybetî Brîtanya. Hinek nezelalî di zimanê dareştina biryarekê de heye. Lê em rêkê xweş dikin. Ez damezrandina dadgehê han didim bo dadgehkirina tawanbaran û yên alîkariya wan kirine. Yekem kombûna Rêberê Iraqê digel Serok Donald Trump li wî demî ya ku birêveberiya Trump amadekariyan dike ji bo konferansekî 68 welatên hevbendiya cîhanî ya dijî Komela Dewleta Îslamî, daiş, li çend rojên dahatî. شەڕی دژی تێرۆریزم، پەرەپێدانی هاوکارییە ئابووری و سیاسییەکان لە نێوان بەغدا و واشنتن تەوەری سەرەکی کۆبوونەوەکەی نێوان سەرۆکی ئەمریکا و سەرەکوەزیری عێراق بووە. ئەم کۆبوونەوەیەش هاوکات بووە لەگەڵ پێشڕەوییەکانی لەشکری عێراق لە شاری موسڵ. دکتۆر بیلال وەهاب، پسپۆری سیاسی لە ئەنستیتۆی واشنتن، میوانی کورد کۆنێکشنە. دکتۆر بیلال زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش نەورۆزتان پیرۆز. لەگەڵ جەنابیشت و هەروەها بینەرانی ئازیزیشدا. پرسیاری یەکەم ئەوەیە تەوەری سەرەکی وتووێژەکان شەڕی دژی تێرۆر بووە لە نێوان حەیدەر عەبادی و داناڵد ترامپدا. ئەکرێ ئەمە تەنها وەک بنچینەیەک لێی بڕوانرێ بۆ تۆکمەکردنی پەیوەندییەکانی نێوان بەغدا و واشنتن؟ بەڵێ، ئەوەی کە جارێکی تر پەیوەندی لە نێوان عێراق و ئەمریکا ئەهێڵێتەوە بەڕاستی مەسەلەی دژایەتیکردنی تیرۆرە. ترەمپ لە کاتی هەڵمەتی هەڵبژاردنەکانە باسی ئەوەیە کرد کەوا بەشداریکردنی ئەمریکا لە شەڕی عێراق و لە ڕزگارکردنی عێراق و ئەم تەدەخولە عەسکەریانەی کەوا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە کردێتی زۆر دژ بەم هەنگاوە ڕاوەستا، بەڵام دژایەتیکردنی داعش خاڵێک بوو کەوا ترەمپ جەختی لەسەر کردەوە. ئێستەش ئەگەر بوارێک هەبێ کەوا جارێکی تر ئەمریکا لەگەڵ عێراقا پەیوەندیەکانی گەرم بکاتەوە لە بواری دژایەتەکردنی تیرۆرایە بەڵام ئایا ئەمە چۆن ئەچێتە پێشەوە داهاتووی ئەم پەیوەندیە چۆنەوێ بە تایبەتی لەگەڵ کۆتایی هاتنی شەڕی مووسڵ ئەوە ئیتر بابەتێکە کەوا ئێمەش هەوڵدەین لەم کۆبوونەوانی کەوا ئیمڕۆ بەیانی و لە کۆبوونەوەی دژایەتیکردنی داعشە کە 68 وڵاتی تایە بزانین ئەم پەیوەندیە چۆن لە دوای داعشەوە بەردەوامی بەردەوام بێ. بۆ خۆت دەزانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و بەتایبەتیش بەڕێوەبەرایەتی نوێ سەرسەختانە بەرامبەر بە کۆماری ئیسلامی ئێران وەستاوەتەوە. تاران لە عێراقدا باڵادەستە، یانی تەنانەت هەندێک دەڵێن خاوەنی بڕیاری سیاسیشە لە وڵاتەکەدا. ڕێبەرانی عێراقی ئەتوانن هاوسەنگی لە نێوان واشنتن و تارانە دروست کەن؟ بەڕای من ئەم پرسیارە گرنگترین پرسیارە لە شەڕی دوای داعش. چونکە زۆر کێشەی داعش کاتێک دروست بوو کەوا هێزەکانی ئەمریکا لە عێراق کشانەوە ساڵی 2011 لەگەڵ کشانەوەی هێزی عسکەری و سەربازی ئەمریکیە دەوری سیاسی ئەمریکیش لە عێراق زەعیف بوو کەوا ئاسانکاریەکی زیاتری کرد بۆ هاتنە پێشەوەی ئێران و پڕکردنەوەی ئەو چۆڵە ئەو ئەو فراغە ئەو بۆشایی کەوا ئەمریکا جێی هێشتبوو ئەم بۆشایە شتێکە کەوا ترەمپ خۆی زۆری گلەیی لێ کردووە. ئایا شەڕی داعش وا لێ ئەکەن کەوا جارێکی تر ئەم هەڵە ستراتیجیەی کەوا ئەمریکا کردی بە دروستکردنی ئەو بۆشایە چاکی بکەنەوە یان نە؟ ئەمە خاڵێکە کەوا کورد داوای ئەکات کەوا هێزی ئەمریکی لە عێراقا وەکو بنکەیەکی سەربازی دائیمی لە عێراق بمێنێتەوە بۆی کەوا بەڵانسێک لە نێوان هیچ نەبێ حکوومەتی عێراقی بتوانێت بەڵانسێ لە نێوان ئێران و ئەمریکا دروست بکا چونکە لە غیابی ئەمریکا ئەو کاتە عێراق مەجبورە بە تایبەتی لایەنە شیعە باڵادەستەکان و هەندێک لایەنی کوردیش وەکو خۆت بینیوتە مەجبورن کەوا پەنا بۆ لایەنی ئێرانی بەرن کە باڵا دەستە چونکە دەزگا حکومییەکان دەزگا سەروەرییەکانی عێراق دەزگا دیموکراسیەکانی عێراق هێشتا لەو ئاسانین کەوا بتوانن لایەنە عێراقیەکان بپارێزن بۆیە کارەکتەرەکان پێویستیان بە پاراستنێکی دەرەکی هەیە. هەر لەسەر ئەو بنکە سەربازییە کە بە هەمیشەیی لە عێراقدا هەبێ هی ئەمریکا، هەندێک هەندێک لە شیعەکان و بەشێکیش لە سوننەکانیش لەگەڵ ئەوەدان کە تەنانەت هێزی پیادەی ئەمریکایی بەشدار بێت لە شەڕی دژی داعشدا، هەندێکیش هەن یانی کەم نین ئەوانیش کە دژی ئەو بیرۆکەیەن، عەبادیش لێرە لە واشنتن جەختی لەوە کردووە کە دەڵێ هێزی ئەمریکاییمان ناوێت لە شەڕدا. ڕەوشە ئاسایشیەکەی عێراق چەندی پێویست بەوەیە کە هێزی ئەمریکایی بەشدار بێت ڕاستەوخۆ لە شەڕەکەدا نەک هەر وەکو هێزی ئاسمانی؟ ڕای حکوومەتی عێراقی ئەوەیە کەوا پێویستی بە بە شەڕکەری ئەمریکی نیە، پێویستی بە هێزی پیادەی ئەمریکی نیە. حکوومەتی عێراقیش بە هەمان شێوە، حکوومەتی ئەمریکیش بە هەمان شێوە دژ بەوەیە کەوا جارێکی تر ئەمەی کە پێ دەڵێ boots on the ground کە پووتی سەربازە ئەمریکیەکان جارێکی تر بچێتەوە عێراق. ئەوەی کەوا پێویستە بەڕاستی بریتییە لە هاری کە هەردوو لا کە عێراق پێویستی پێیەتی و ئەمریکاش لەوەچێ بتوانێ ئاسانتر دابینی بکا بریتییە لە دەعمی سیاسی بۆ دەزگا ڕەسمییەکانی عێراق. بۆ هێزی سەربازی فۆرمی یانی formal ی عێراق نەک جانب ئەگەر وا نەبێت ئەگەر ئەگەر بۆ منە هێزی عسکەری ڕسمی عێراقی بەهێز نەبێت ئەوە درگاکاتەوە بۆ میلیشیاکان کەوا ئێران دەسێکی باڵای هەیە لەگەڵیانە. با دوا پرسیارم سەبارەت بە کورد و بەغدا بێ. ناکۆکیەکی ئێجگار گەورە و قووڵ و ئاڵۆز لە نێوان بەغدا و هەولێردا هەیە، بەڵام لەم شاندەی حەیدەر عەبادی سەرەک وەزیری عێراقدا نوێنەری کوردی لەگەڵدایە، ئەمە چ جۆرە خوێندنەوەیەکی بۆ دەکرێت؟ دکتۆر فواد حسێن سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێمی کوردستانی عێراق ئەندامی ئەو شاندەیە. خوێندنەوەیەکی جدیە، کارێکی ئیجابیە بە ڕەئی من، جۆرێ لە لە وەک بڵێی پێگەیشتنی سیاسەتی عێراقی بەرامبەر بە کوردستان دروست ئەبێ، سیاسەتەکە زیاتر ستراتیجیانە مامەڵە لەگەڵ کوردستانا ئەکەن لەوەی کە بە ڕق و فعل و ڕەدی فعل لەگەڵ یەکتریا کردار و پەرچەکردار با بڵێین لەگەڵ یەکتریا تەعامول بکەن، ئەمە جانبێکی ئیجابیە، بەڵام کێشەکان لەمە قوڵترن کەوا تۆ بتوانی بە هێنانی بە دروستکردنی وەفدێکی تێکەڵ چارەسەری بکەی، کێشەکان قوڵن. بلال زۆر سپاست دەکەم. سپاس بۆ بەڕێزیشت. زۆر سپاست دەکەم. بژی کاک بەڵێن. شەڕەکانی ڕۆژاوای موسڵ قورسن، ئەمەش کاریگەرییەکی نەرێنی کردووەتە سەر ژیانی خەڵک کە لەوەتای ئۆپەراسیۆنی موسڵەوە دەستی پێکردووە، خەڵکێکی زۆر زێدی خۆیان جێهێشتووە و ئاوارەی ناو ئۆردوگاکان بوون و وەک گلە و گازەندەی خۆشیان هەیە. شەڕی لای ڕاستی شاری موسڵ مانگێکی تێپەڕاند، زرمەزرمی تۆپ و هاوەن و بۆردومانی فڕۆکە و تەقینەوەی خۆکوژ و ئوتومبیلەکان، وێرانبوونی شارەکە، ڕەوی بە کۆمەڵی خەڵک لە ماڵ و حاڵیان، دیمەنێکە لە عێراق بووەتە بەشێک لە ژیان. بيوت تفلشت طيارات. ماڵەکانمان بەهۆی بوردمانی فڕۆکە هەمووی ڕووخا بێ هیچ شتێک ماڵ و حاڵمان جێهێشت و هاتووین سپا بمانگوازێتەوە بۆ حەمام عەلی یان هەر جێگایەکی تر. اطفال بها امراض. منداڵەکان نەخۆش کەوتوون، دەرمان نییە، شروبی کۆکە دەڵێن بڕۆ لە دەرەوە بیکڕە. لە شوێنە ئارامەکان، ئەو شوێنانەی بۆ لێشاوی ئاوارەکانی موسڵ دیاری کراوە، چی دەگوزەرێ؟ دیمەنێکە لەوێش بە شێوەیەکی دیکە دێتە بەر چاو. هەرچەندە دوورە لە شەڕ، بەڵام شەڕێکی دیکە بەردەوامە. شەکر و ڕۆن و برنج نییە، چی پێت بڵێم، هیچ شتێک نییە. ئەو بەشە خۆراکەی دەماندەنێ بەش ناکا، بەڵام دەبێ پێی بژین. داعش موسڵی وێران کرد، هێزە عێراقیەکان چوونەتەوە سەر شارێکی وێران. ئەگەر خەڵکیش ڕۆژێک بگەڕێتەوە شوێنە سەرنجڕاکێشەکانی شاری موسڵ، هێزێکی ئیسلامی توندڕەو لەگەڵ خۆیدا بردی. دخلوا الى هذا المكان واللي هو المتحف اللي كان يحتوي على عشرات القطع. هەڵیانکوتاوەتە سەر ئەم شوێنە کە مۆزەخانەیە، بە دەیان پارچەی شوێنەواری دێرینی تیابووە کە تەمەنیان 5000 بۆ 6000 ساڵ دەگەڕێتەوە، هەموو پارچە گەورەکانیان شکاندووە و ئەوانەی تریشیان دزیوە. ڕاکەڕاکەی مرۆڤەکان لە کەمپەکاندا بەدوای ژەمێک نان، لە دووری شەڕ و زرمەزرمی تۆپ و هاڕەهاڕی خانووبەرە و ڕەوتکردنی زریپۆش و ئوتومبیلە سەربازیەکانە بە شارەکەدا. ژیان بۆ ئەو خەڵکە لە شوێنێک ڕاکردنە لە دەستی مەرگ، لە شوێنێکی دیکە دوور لەوێ شەڕکردنە لەگەڵ ژیان. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن. و پێتێن ئاگر و دۆکەلی ژ رەندەکا دەواسەیا نیڤا باجاڕی موسلێ بلند دبن هەڤدەمێ ku şerên giran li rojava bajar îro sêşemê dihatin kirin. Hêzên Iraqê duh duşembê kevna rendeka kevna Mûsilê û daxistin û polîsê federalî dibêje ew 500 mîtran nêzîkî mizgefta Ennûrî ne. Duê mizgeftê de li tîrmeha 2014 rêberê Komela Dewleta Îslamî DAIŞ Ebûbekir El-Bexdadî Dewleta Xîlafetê li Iraqê û li Sûriya ragihandibû. دانیشتوانی بەغداش دەستیان کردووە بە کۆکردنەوەی داروپەردووی پاش ئۆتۆمبێل تەقاندنەوەکەی درەنگانێکی ڕۆژی دووشەممە لەو هێرشە تێرۆرکارییەدا کە لە بازاڕێکی گەڕەکی حەی العاملی بەغدادا بووە، بەلانی کەم 23 کەس کوژراون و 45 کەسیش بریندارن، وەک سەرچاوە تەندروستییەکان ڕایانگەیاندووە. تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی بەرپرسیارێتی خۆیان لەو هێرشە ڕاگەیاند و ئەم کردە تێرۆریستیەش دەکرێ بگوترێ هاوکات بووە لەگەڵ کۆبوونەوەکەی سەرۆکی ئەمریکا لەگەڵ سەرەک وەزیری عێراقدا لە کۆشکی سپی. و لە کەرکوکێ بە فەرمانا پارێزگاری باجار ئاڵایا کوردستانی لە تەنشت ئاڵایا عێراقێ لە سەر ئۆفیسên حکومەتێ هات بلند کرن لە هێنەک لایەنên باجار و aliyên باجار نەڕازیبوونên xwe diyar dikin tevî ku ew bi destûrê Iraqê rêga yan ew deselat daye parêzgaran. بڕیارەکەی پارێزگاری کەرکوک بۆ هەڵکردنی ئاڵای کوردستان شانبەشانی ئاڵای عێراق لەسەر فەرمانگە حکومییەکانی کەرکوک کاردانەوەی تورکیای لێکەوتەوە و وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەو وڵاتە بڕیارەکەی بە زیان بۆ سەر سەقامگیری عێراق وەسف کرد، بەڵام بەرپرسانی کورد سوورن لەسەر جێبەجێکردنی. بە پێی دەستوور ئەم ناوچانە ناوچەی کێشە لەسەرن، هەتا وشەی کێشە لەسەر لەسەر ئەم ناوچانە بێ هەمام ئیمتیازات و حقوقی کە بە بەغدا دادرێ بە ئێمەش دەدرێ. یا ئاڵای خۆیان داگرن یا ئاڵامان داناگرین و بێ ئاڵامان لەگەڵ ئەوانە بەرزەوە بێ و من پێم وایە ئەم پرۆسەیەش هەندێک تاخیر بووە، دەبوو پێشتر ئەم پرۆسەی هەڵکردنی ئاڵا لە کات و ساتی خۆیا بوایە و ئێستاش هیچ هێزێک نییە بتوانێ ئاڵای کوردستان لەسەر فەرمانکانی کەرکوک دابگرێ و ئەوانەی کە پێشتر هەڵدراون. پارێزگاری کەرکوک هەفتەی ڕابردوو نووسراوێکی ئاراستەی ئەنجوومەنی پارێزگا کرد و داوای کرد تاوتوێی هەڵکردنی ئاڵای کوردستان لەسەر فەرمانگە حکوومییەکان بکرێت و پەسەند بکرێت. ئێمە وەکو لیستی برایەتی دراسەی بڕیارەکەی جەنابی پارێزگارمان کردووە، هەموومان ڕێکین لەسەری و ئەخەینە ناو ئەنجومەنەوە لەسەر داوای جەنابی پارێزگار ڕۆژی سێشەمەی دوای نەورۆز دەنگی لەسەر دەدەین. کوردەکانی کەرکوکیش وەکو هەڵوێستێک بەرامبەر دژایەتی تورکیا بۆ هەڵکردنی ئاڵای کوردستان لە نەورۆزی ئەمساڵدا شارەکەیان بە ئاڵا ڕازاندەوە، هەروەک نەجمەدین کەریمیش لەبەردەم ئاهەنگگێڕانی نەورۆزدا ئاڵای کوردستانی بە ئاڵای عەرەب و تورکمانی کەرکوکیش وەسف کرد. هەروەها کورد و عەرەب و تورکمان پێکەوە ئاڵای عێراق و کوردستانیان لەسەر قەڵای کەرکوک هەڵکرد. ئەگەر کەرکوک تابع بێ بۆ کوردستان هەر باشترە ئێمە خەڵک کەرکوکن یانی تورکمانن ئێمان من ئستا ئەرۆم بۆ سلیمانی بۆ هەولێر سەیری کەم یانی چەند خۆشە و چەند حکومەتی ئەقلیم کوردستان ئیشەکەی ئێمە بۆچی وەک ئەوانە نابێن باشترە بێ. ونثبت الاخوة برفع العلم الكردستاني والعلم العراقي سوف نرفعهن بآن واحد نرفع العلم العراقي والعلم الكردستاني وهذه الاخوة نثبت بأننا كركوك باقة باقة الزهور نوصف كركوك بباقة الزهور. بەرپرسانی فەرمانگە حکومییەکانی کەرکوکیش ئامادەیی خۆیان بۆ هەڵکردنی ئاڵای کوردستان نیشان دەدەن. ئاڵای کوردستان ئاڵایە دروشمی نەتەوەی کوردە لە هەر شوێنێک هەڵبدرێ ئەتیادیە کەرکووکش یەکێکە لەو شارانەی کەوا پێڵن جێ ناکۆکەکەیان متنازع عەلەی هەیە حەقی خۆمانە و ئەگەرە و ئاڵایە هەڵ بدەین هیچ نا ئەمە ئفتفزازی کەسە ئەوە حەقێکی مەشروعی خۆمان. دوای بڕیارەکەی پارێزگای کەرکوک بەرەی تورکمانی دژایەتی خۆی بۆ هەڵکردنی ئاڵای کوردستان ڕاگەیاند، بەڵام تا ئێستا عەرەبە سوننەکانی کەرکوک بێدەنگیان هەڵبژاردووە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. جارێکی تریش نەورۆز لە هەمووان پیرۆزە. ساڵانە لەم ڕۆژەدا مەراسیمی تایبەت دەکرێن و خەڵکیش لەلای خۆیانەوە بە شێوازی جۆراوجۆر ئەم یادە دەکەنەوە. ژیار محەمەد پەیامنێری دەنگی ئەمریکا ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵ کورد کۆنێکشنە. ژیار خانم ئەم کاتەت باش، نەورۆزی ئەمساڵی سلێمانی چ جیاوازییەکی هەیە لەگەڵ ساڵانی پێشوو؟ نەورۆز لە جەنابت و لە بینەرانی کورد کۆنێکشن پیرۆز بێ، لە دەنگی ئەمریکا پیرۆز بێ. نەورۆزی ئەمساڵ جیاوازیەکەی بەو شێوازەنەوە بەڵام ئەوەی کە دەبینرێ ئەمڕۆکە 21 مانگە خەڵک وەکو عادەت وەکو دابونەریتێک خەڵکی ڕویان دەکردە دوای ئەوەی کە دوێنێ ئێوارەکەی ئاگری نەورۆزیان کردەوە بۆ بەیانەکەی ڕوودەکەنە سەیرانگاکان بەڵام بەهۆی ئەوەی کە پێشتر کەشناسی هەرێمی کوردستان ڕایگەیاندبوو کە ئەمڕۆ بارانبارین دەست پێ دەکاتەوە و ئەمڕۆش بەڕاستی بارانە و ئێسەش جەوەکەی ساردە کەشوهەوا ساردە تا ڕادەیەک ئەکرێ بڵێین خەڵکی کەم هاتوونەتە دەرەوە ئەوەشی هاتبوونە دەرەوە لەسەر لە بەیانە بەهۆی کە بارانەکە کەمتر بوو یاخود نەبوو بەرە بەرە خەڵک ئەگەڕێنەوە ئێسەوەی کە ماونەتەوە چەند باڵین لە سەیرانگاکانە چەند خێزانێکی کەمن یاخود لە چاو ساڵانی ڕابردوودا ئەو ژمارە زۆرە خەڵک لە دەرەوە نین بەهۆی کەش و هەواوە. تۆ ئێستا لە کوێ وەستاوی؟ ئەوەی کە منی بینم لە ڤیددیوکەدا وەکو وایە بڵێم لە بناری گۆیژە و ئەزمڕ بی لای دارستانەکەوە. بەڵێ تەواو. ئەی قەشقۆڵی چۆن بوو؟ بڕواکەی کاک بەڵێن ئێمە ڕۆشتین بەرەو ڕێگا بەڵام خەڵک زۆرە گەڕانەوە یعنی کاتژمێر سێ کە ئێمە ویستمان بڕۆینە دوکان خەڵک بە زۆری دەگەڕانەوە لەو ڕێگایە ڕایانگەیان کە بەهۆی ئەوەی کە باران دەستی پێکردێتەوە کەپرەکان ئەوەی کە ژمارەیەکی کەم کەپر هەیە تا ڕادەیەک و درەختەکانیش بەو شێوازە نییە کە باران بگرێتەوە خەڵک ناچار گەڕاونەتەوانێ. ژیار خانم هەندێک لە سەرچاوەکانی هەواڵ ئاماژەیان بەوە کرد کە تەنانەت لە قەندیلیش مەراسیمی نەورۆز دەکرێت نازانم جەنابت چەندێک بەدواداچوونت کردبێت لەسەر ئەوە هیچ دەنگ و باسێک هەیە لەسەر ئەو ئەو نەورۆزەی قەندیل؟ بەڵێ کاک بەڵێن، بەپێی ئەو ڕاگەیەنراوەی دوێنێ تەڤگەری ئازادی بڵاوی کردەوە، لە ژێر دروشمی با بەیەکەوە نەورۆزی ئەمساڵ لە قەندیل بکەینە تێکۆشان بۆ ئازادی و یەکگرتن بۆ سەرکەوتن، ئەمڕۆ ئاهەنگیان لەوێ ساز کرد و بانگەوازیان کرد کە کێ لە خەڵکی شاری سلەیمانی و لە هەرێمی کوردستان ئامادەیە ناوی خۆیان بنووسن بلیت با بڵین بلیتیان بۆ ئامادە کرێ تا لە ڕێگەی پاسی تایبەتی خۆیانەوە بگوێزرێنەوە بۆ قەندیل. ئەوەی کە ئێستا ئاگادارین خەڵکێکی تا ڕادەیەک ژمارەیەک خەڵک خەڵکێکی بەرچاو لە ئەم بەیانی کاتژمێر حەوت لە گەراجی بازیانەوە لە شاری سلەیمانی بەڕێکەوتن بۆ قەندیل. بەڵێ. تا ئێستاش نەگەڕاونەتەوە. بەڵێ. بەڵێ ژیار خانم زۆر سپاست دەکەم. سواز بۆ جەنابیشت. هەڵبەت نەورۆزا دیاربەکر ئامەدێ تام و جۆشەکە تایبەت هەیە لوەر خەجیان فارقین ڕاستەوخوا دیسان بە سکایپێ دگەل مەیە خەجێ نەورۆزا تە پیرۆز بە. نەورۆز وەش پیرۆز بە کێکێ دەخیل. ئەتزانم لە ئامەدێ شاهیێن گەلەک مەزن دهات کرن لە چەند ساڵێن بۆری لێ تتزانی ئەڤ چەندەکە ژی لە هەرێمێن کوردان ئالۆزی گەلەک دەرکەتنە لێ گەل هەندی ژی سیاسەتمەدارێن کورد بەری دو سێ ڕۆژان کەمپێنێک دەست کردبوو دەست پێ کردبووش بۆ مەسەلا شاهێن نەورۆزێ بەلێ لێ نەورۆز چاتی کرن. بەلێ ڕاستیژ هûn dizanin ku ji ber rewşa awarte ku rewşa em bêjin tedbîrên ewlehiyê gelek zêde ne jî gelek kes ne li hêviyê bûn ku îsal ewqas xelq werin û li meydana Newrozê bi kom bin ji ber ku em dikarin bêjin ku gelek astengiyan derxistin polîsan. Yanî beriya niha li 12 deriya de derbasê qada Newrozê dibin îsal xistin ji pênc ciya ku gelek ez bêjim belkî ji saeta zêdetir dewam kir lêgerîn û kontrol. Her wisa polîsan nehiştin alên kesk zor zer têkin hundir. Danê sibê serê sibê jî gotin di wextê lêgerînê de jî pevçûnek çêbûye di nav xortekî û polîsan de û hat gotin ku ew xort hatiye kuştin. Polîsan îdia kiriye ku li serê kêr hebûye û xwestiye çanteyê xwe nede gerîn yan çente li pişta wî hebûye. Em hê jî nizanin ku ew xort kî ye û armanc çi bûye. Lê îsal bi rastî jî li gorî par Newroz û girseyî jî gelek qerebalix bû. Bi taybet salê 2013 û 2014 de hûn zanin wextê peyama Rêberê PKK Abdullah Ocalan ji bo pêvajoya çareseriyê hatibû xwendin girseyekî gelek mezin hebû. Helbet qasî wî nîbû lê pir bûn însan jî. Belê. Digel wan astengî tu behs dikî jî lê diyar e di vîdeoyê de em dibînin xelek gelek li hev civiyane. Lê min dixwaz bêjim hemû salan li Newroza Amedê diyar e peyamên siyasî tên xwendin yanî wekû çalakiyeke siyasî bi tirş ku ku mesela serê salê be. Ev sal ev ev çalakiyên siyasî heta çendê hene? Rast e îsal dîsa em bêjin peyamên siyasî û çalakiyên siyasî zêdetir li pêş bû. Taybet hûn zanin pêşiya me referandum heye ji bo guhertina hîn xalên destûrê. Zêdetir ji xwe peyamên siyasetvanan ji ser vê yekê bû. Leyla Guven, Osman Baydemîr, Ahmet Turk axivîn û wan jî hem Newrozên salên berê bi bîr xistin hem jî ew fersendên dîrokî ên ku ji dest reviyaye taybet ji bo pêvajoya çareseriyê anîn ziman. Ji hikûmetê jî xwestin ku dîsa li vê qada meydanê li meydana Newrozê binêre û dîsa ji bo aşitiyê li xwe mikûr bê. Lê taybet peyamê wan ji bo em bêjin referandûmê bû û ji xelqê xwestin taybet Ahmet Turk hûn zanin ew jî siyasetvanek navdar e ji xelqê xwest û anî bîra xelqê got ku yanî gelek bajar Kurda hatiye wêran kirin û gelek zilm û zor hatiye çêkirin bi hezaran Kurd hatine kuştin ji bo vê yekê jî divê Kurd di referandûmê dengê xwe nabêjin û piştgiriya wan bikin. Gelê Xelcan spas careke dî Newroza te pîroz be herçende me bîste ku gelek xelk jî hatine girtin ji duh de. Spas. لە زۆر شوێنی تری دنیاشدا دەخیل ئاهەنگەکانی نەورۆز کراون لە شاری نیویۆرک لێرە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەروەها لە واشنتنی پایتەخت بێگومان لە پایتەختەکانی تری ئەوروپاشدا مەراسیمی جۆراوجۆر کراوە و دیمەنەی کە ئێستا ئیبینین بەشێکە لەو نەورۆزەی کە لە شاری نیویۆرک کراوە. بەلێ بەڵێن هەڵبەت نەورۆز یەعنی شاهی شاهی. کورد نەورۆزیش دبێ شاهیا بکەن و پێشوازی پێشوازی ڕۆژی نوێ و لە واشنتنیش بە هەمان شێوە یانی نەورۆزێک کرا. بەڵێ بەرحال بێتە دێ بینە دماهێ بەرنامەی مە ئیتر وەخت نینەش بۆ نیشاندانا وان شاهیان هەر شاد و بەختەوەر بن هەتا ڕۆژا هەینی خوداحافیز. هەر شاد بن.